هەڵبژاردن خەوی یەکەتی و پارتی دەزڕێنێت دوو حزبەکە بۆچی لا هەڵبژاردن دەترسن بایکۆت چۆن پارتی و یەکەتی لا دەسەڵات دەهێڵێتەوە ڕۆژ بەڕۆژ هەرێمی کوردستان لا ئەنجامدانی هەڵبژاردن نزیک دەبێتەوە ئەستێرەی گۆڕانکاری بەرەو هەڵهاتن دەکشێت با نزیکبوونەوە لا هەڵبژاردن خۆری چارەنووسی یەکێتی و پارتیش زیاتر لە ئاواببوون نزیک دەبێتەوە داتا و ژمارەکان دەری دەخەن هەڵبژاردن دوای هەڵبژاردن دەنگی دوو حزبە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان زیاتر بەرەو کەمبوونەوە دەچن بە شێوەیەک تا ئێستا هەردوو حزبەکە زیاتر لە نیوەی دەنگەکانیان لەدەستداوە داتا و ژمارەکان دەری دەخەن لا هەڵبژاردنی خولی یەکەمی پەرلەمانی کوردستان کە ساڵی 1992 ئەنجام درا پارتی دیموکراتی کوردستان بە تەنها ڕێژەی لە سەدا 40 دەنگەکانی هەرێمی کوردستانی بەدەست هێناوە بەڵام لە دواییین هەڵبژاردندا کە ساڵی 2021 بۆ پەرلەمانی عێراق ئەنجام درا پارتی تەنها لە سەدا 70 دەنگەکانی خەڵکی هەرێمی کوردستانی بەدەست هێناوە هەرچی یەکێتی نیشتیمانی کوردستانی شەل لە یەکەم هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە ساڵی 1992 بە تەنها دەنگی لە سەدا 38 کۆی گشتی دەنگدەرانی هەرێمی بەدەست هێناوە بەڵام لە دوا هەڵبژاردندا کە ساڵی 2021 بۆ پەرلەمانی عێراق ئەنجام درا یەکێتی تەنها ڕێژەی لە سەدا 70 کۆی گشتی دەنگدەران لە سێ پارێزگاکەی هەرێم بەدەست هێناوە بە پێی ئەم داتا و ژمارانە بێت لە نێوان ساڵی 1992 بۆ 2021 هەردوو حزبەکە بەردەوام لە پوکانەوە دابوون و دەنگەکانیان بە ڕێژەی لە سەدا 50 و زیاتریش کەمی کردووە کەمکردنی دەنگی یەکێتی و پارتی لە سەرجەم هەڵبژاردنەکاندا پێگە و دەنگی لایەنەکانی دەرەوەی ئەو دوو حزبەی بەهێز کردووە داتا و ژمارەکان دەریان خستووە لە هەر هەڵبژاردنێکدا بەشداری خەڵک زیاتر بووبێت دەنگی یەکێتی و پارتی کەمی کردووە ئێستا یەکێتی و پارتی کە لە شکستی هەڵبژاردنی داهاتوویان دڵنیا بوونەتەوە پێگە و بەرنامەی هاوبەش بۆ دروستکردنی تەگەرە بۆ هەڵبژاردن دادەڕێژن و موچە دابەش ناکەن و ناکۆکی لە نێوان هەرێمی کوردستان و بەغدادیش دروست دەکەن پێچەوانەی خواستەکەی یەکێتی و پارتی ئێستا خەڵکی هەرێمی کوردستان لە هەموو کات زیاتر ئامادەی هەڵبژاردن و دەیانەوێت با دەنگدان با حزبەکانی دەرەوەی یەکێتی و پارتی گۆڕانکاری لە هەرێمی کوردستان دروست بکەن و دوو حزبەکەش لا دەسەڵات دوور بخەنەوە چاودێران پێیان وایە کە هەڵبژاردنی داهاتوو خەڵکێکی زۆر دەنگ دەدەن و بە پێچەوانەوە بایکۆت ڕەت دەکەنەوە چونکە دڵنیان لەوەی کە بایکۆت لە بەژەوەندی پارتی و یەکێتیدایە ئەگەر بایکۆت بکەن ئەوە 4 ساڵی تریش لە حکومدا دەبن